دونالد ترامپ سەرۆکی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە نوێترین دیمانی ڕۆژنامەوانیدا لە گەڵگۆڤاری تایم لە گرنگی هێرشکردنە سەر دوو کەشتیە نەوتەڵگرەکەی دەریای عومانی کەم کردەوە. تەنانەت لە ڕۆڵی ئەو ناوچەیەشی لە ستراتیژی بەرژەوەندیەکانی وڵاتەکەیدا کەم کردەوە. هێرشەکانیشی بە سنووردار و کۆنتڕۆڵکراو هەژمار کرد. دوایەوەی دەستگا هەواڵگریەکانی ئەمریکا جاخت لەسەر ئەوە دەکەنەوە کە لێدانی ئەو کەشتیانە لەلایەن سوپای پاسدارانی ئێرانەوە بووە، بەڵام ترەمپ لەبارەی گرنگی ناوچەکەوە ڕای دەگەیەنێت کە چیتر ئەو ناوچەیە لە ئێستادا بۆ ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا گرنگی جارانی نەماوە. لە درێژەی ڕوونکردنەوەکەیدا دەڵێت ئەو ناوچەیە واتە ناوچەی کەنداو بۆ ئەو وڵاتانە گرنگە کە ڕێژەیەکی زۆر پێداویستی نەوتیان لەوێوە هاوردە دەکەن کە مەبەستی چین و ژاپۆنە. ترامپ هۆکاری ئەو بیرکردنەوەی ئیدارەکەی بۆ ئەوە دەگێڕێتەوە کە ئەوان لە ماوەی دوو ساڵی ڕابردوودا پێشکەوتنی گەورەیان بەدەستهێناوە، بۆیە وەکو جاران پێویستیان بە وزەی خۆرهەڵاتی ناوەڕاست نییە. لە وەڵامی ئەو پرسیارەدا ئەی چ کاتێ هێزی سەربازی لە درژی ئێران بەکاردەهێنیت، دەڵێت: ئەو بڕیارە ئەو کاتە دەدەم کە ئێران بیەوێت چەکی ئەتۆمی بەرهەم بهێنێت. ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لە مانگی ئازاری ئەم ساڵدا ڕۆژانە بڕی 1,100,000 بەرمیل نەوتی لە ناوچەی کەنداو هاوردە کردووە. بە پێی زانیاری فەرمانگەی وزەی ئەمریکا، ئەو بڕە لە ئێستادا دەکاتە لە 112.5 کۆی هاوردەی ئەو وڵاتە. مەرجیش نییە ئەو نەوتەی ویلایەتە یەکگرتووەکان لە کەنداوەوە هاوردەی دەکات لە وڵاتی ئیمارات و سعودیەوە بێت، بەڵکو ئەگەرەکان زیاتر بۆ ئەوە دەچن ئەو ڕێژەیە لە وڵاتانی قەتەر و کووەیت و عێراق وەربگرێت کە کێشەیان لەگەڵ ئێراندا نییە و تا ئێستا هیچ هێرشێک بۆ سەرکەشتیەکانیان تۆمار نەکراوە. کەواتە بەرژەوەندیەکانی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا لەو بڕاهاوردەیەشدا نەکەوتووەتە مەترسیەوە. ئەو ستراتیژیی دۆنالد ترەمپ لەبارەی کەمبوونەوەی گرنگی خۆرهەڵاتی ناوەڕاست لە سیاسەتەکانی ویلایەتە یەکگرتووەکاندا بابەتێکی نوێ نییە، چونکە سەرۆکی پێشووی ئەمریکا بارەک ئۆباما لە دیمانەی مانگی ئازاری ساڵی 2016 گۆڤاری ئەتلانتیکدا باسی ستراتیژی نوێی وڵاتەکەی کردبوو کە لە خۆرهەڵاتی ناوەڕاستدا پاشەکشە دەکات و گرنگی تەواو بە خۆرهەڵاتی ئاسیا و ئەمریکای لاتین دەدات. ئەوەتا ململانەی ئەو وڵاتە لەگەڵ چین پەرەیسەندووە و لە ئەمریکای باشوریشدا بە پشتیوانی لە بزوتنەوە جەماوەریە ناسیۆنالیستەکان لە بەرازیل و ئەرجەنتین و ناوچەی دەریای کاریبیدا دەستی بە کودەتای سپی لە بزوتنەوە سۆشیالیستیە جەماوەریەکان کردووە. دەیەوێت ئەو وڵاتانە کە بە حەوشەی پشتەوەی ئەمریکا ناو دەبرێن بگێڕێتەوە بۆ ژێر کۆنتڕۆڵی سیستەمی سەرمایەداری خۆی.